پرۆژەی خوێندنەوەی کتێبەکانی خانەی موکریانی بۆ چاپ و بڵاوکردنەوە. بارزان و مێژووی بزوتنەوە کۆمەڵایەتیەکانی کوردستان. هەڵکۆڵینی ڕیشەی مێژووی بیری کۆمەڵایەتی و سیاسی بزوتنەوەی بارزان. نووسینی سەرۆ قادر. نەخشەسازی ناوەوە عەلی سمکۆ. بەرگ باسمل ڕەسام. خوێندنەوەی شەهاب. نرخ 5000 دینار. تیراژ 1000 دانە. چاپ 2020. چاپخانە تاران. لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکان ژمارەی سپاردنی 896 لە ساڵی 2018 پێدراوە. زنجیرەی کتێب 877. دەروازە. ئەم کتێبەی بەتەمای بیخوێنیتەوە بریتیە لە لێکۆڵینەوەیەکی مێژووی و مەیدانی من کە ماوەی 4 ساڵ بەردەوام کارم لەسەر کردووە. هەڵبەت هەوڵ و تەقەلەم بۆ کارکردن لەسەر باسەکانی ئەم نووسینە بۆ ساڵی 1980 دەگەڕێتەوە. لێرەدا ئامانجم ڕوونکردنەوەی مێژووی بزوتنەوە کۆمەڵایەتیەکانی کوردستان و باری دینی کۆمەڵگای کوردستان و ڕێچکەبەستنی ئەم کاروانە و گۆڕانکاریەکانیەتی. لە ناوەندی باسەکەمدا جەختم لەسەر بزوتنەوەی بارزان کردووە. ئەو بزوتنەوەیە چۆن دروست بووە؟ باوەڕەکانی لەکوێ وەرگرتووە؟ کەسایەتیە کارگەرەکانی کامانن؟ ئەو بزوتنەوەیە چۆن بووەتە هەڵگری باوەڕی ڕزگاری خوازی و لەپاڵ چاکسازی کۆمەڵایەتیدا ڕابرایەتی نەتەوەییشی وەرگرتووە؟ کەسایەتی مستەفا بارزانی چۆن و لەکوێ دروست بوو؟ مستەفا بارزانی چی نوێی خستە ناو باوەڕی بارزان و بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستان؟ بۆ وڵامی ئەو پرسیارانە سەردانێکی مێژووی دینی و فکری سەرزەمینی ساسانی و ئێرانم کردووە و بزوتنەوە کاریگەریەکانم بەسەر کردووەتەوە. هەروەها با دقەتێکی زیاتر لەسەر مێژووی ئەو سەرزەمینە دوای هاتنی دینی ئیسلام وەستاوم. ئەم هەوڵە متەوازەعەی من دەکەوێتە ناو ئەو بەشە لە مێژووی فەرهەنگی سەرزەمینەکەمان کە پێویستە زیاتر لێی بکۆڵ درێتەوە و ڕەوتە کۆمەڵایەتیەکانی زیاتر ساخ بکرێنەوە. بزوتنەوەی کۆمەڵایەتی بارزان بە ڕابەری شێخەکانی تەکیەی بارزان دروست کراوە. ئەو بزوتنەوەیە بەرهەمی ڕامان و جموجۆڵی عرفانی و فکری شێخەکانی بنەماڵەی بارزانە. ئامانجەکانی ئەو بزوتنەوەیە لە پلەیەکی بەرزی ئینسانیدایە و بەشێکی گرنگ و چارەنووسسازی مێژووی وڵاتەکەمانە. هەروەها داینەمۆیەکی مێژوویە بۆ نیشاندانی توانایی فەرهەنگی کوردستان لە گۆڕانکاری بنەڕەتیدا. مەبەستی من لەو لێکۆڵینەوەیە نیشاندان و سەلماندنی ئەم توانایەیە. هەروەک لە کۆتایی ئەم کتێبەدا دەبینن فەرهەنگی کوردستان ئامادەییەکی شایانی باسی هەیە بۆ چاکسازی کێشەکان و گۆڕانکاری کردن لە سیستەمی باوەڕی و فەرهەنگی و نزامی سیاسیدا. بۆیە ڕادەی باوەڕ بخۆبوونی کورد بۆ دەرچوون لە کێشەکان زیاد دەکات. لەو کارەمدا ناکرێ بە سپاسەوە باسی ئەو دانیشتن و زانیاریە سیاسی و مێژوویانە نەکەم کە جەنابی سەرۆک مەسعود بارزانی لە 20 ساڵی ڕابردوو لە چەندین دانیشتندا بە سەخاوەتەوە لەبارەی مێژووی سیاسی و چەکداری بارزان بۆی باس کردووم. بە هەمان شێوە لە منەتی سەرۆک نێچیروان بارزانی دەرناچم کە دەرفەتی بۆ ڕەخساندم تا هەموو زانیاریەکم دەست بکەوێت و بەردەوام وەڵامی پرسیارەکانمی لەم 20 ساڵەدا داوەتەوە. بە پێویستی دەزانم زۆر سوپاسی ئەم بەڕێزانە بکەم کە بە شێوەی جیاواز و لە گفتوگۆی دوور و درێژدا زانیاری بە نرخیان داومەتێ و بیرووڕامان گۆڕیوەتەوە. بەڕێز شێخ وەحید بارزانی، بەڕێز شێخ ئەتهەم بارزانی، بەڕێز عارف تەیفوور، بەڕێز حەمەڕزەی سەرگەڵوو، بەڕێز شێخ مەحموودی شەدەڵە و بەڕێز ڕەزا خالید. لەم کتێبەدا
لە هەموو هەڵنجانێکی فکری و مێژووی خۆم خاوەن و بەرپرسیارم و هیچ بەڕێزێک لەوانەی ناویان هاتووە ناگرێتەوە. لە کۆتاییدا سپاسی هاوکارانم لە ئەنستیتۆی توێژینەوە و گەشەپێدانی کوردستان دەکەم کە لە داڕشتنەوەی ئەم نووسینەدا یارمەتیان داوم. بەتایبەتی بەڕێزان دکتۆر نارین ئاکری کە لە ڕێکخستنەوەی ناوەڕۆکی کتێبەکە و تەنزیمکردنی سەرچاوەکان هاوکارم بوو، حسینی کوردنەژاد لە هەڵنجانی کۆتاییدا بیرۆکەی شیاوی پێداوم. سپاسی هەردوو هاوکارم عەلی سمکۆ و هێما نیازی دەکەم کە دەقەکانیان بۆ نووسیومەتەوە. بەبێ گورج و گۆڵی ئەو دوو گەنجە، ئەم کتێبم بەم خێراییە بۆ تەواو نەدەکرا. لە کۆتاییدا منەتباری بەڕێز بە ڕۆژ ئاکریم کە بە نووسینەکەمدا چووەوە و لە داڕشتنی زمانەوانی و ئاسان فەهەمترکردنی باسەکەدا زۆر هاوکاری کردم.